با بڕۆن، با بڕۆن، با بڕۆن، با بڕۆن، با بڕۆن. ممكن أنه نجبر أحد أن يرى في هذا الاجتماع الأحزاب كلها والقوميات كلها محترمة، تعرض القضية كما هي. في كركوك بطالة نريد من الحكومة حلها، مشاريع متلكئة نريد حلها، هناك خدمات نريد حلها، هناك قرى مهدمة نريد حل القرى المهدمة ومحاسبة من قام. يسعد لي ويطيب لي أن أكون ممثلا لدولة رئيس الوزراء وبعد الاجتماع للرئاسات الثلاث للسماع للمطالب الجماهيرية، وكان القرار بأنه كيف يمكن أن نصل إلى المطالب الجماهيرية حتى وإن كانت غير خارجة للشارع. لا يعني أنه إذا كانت هناك محافظات لم تخرج إلى الشارع للمطالبة بحقوقها أنها مكتفية بما يصلها من الحكومات أو من المصادر الرئاسية، لكن كانت لديها طريقة في التعبير عن طرق الرسمية أو عن طريق الإعلام أو عن طريق الكتب التي ترسل من خلال ممثلي الشعب، إن كان عن طريق مجالس المحافظات أو عن طريق مجالس النواب أو عن طريق وزراء يصل صوتهم من خلال هذه المنافذ. ارتأى الدكتور عادل عبد المهدي دولة رئيس الوزراء، ومن اللحظات الأولى وجه السادة الوزراء بأنه يجب أن يكونوا وزراء ميدانيين وليسوا وزراء مكتبيين، فلذلك كانت لدينا أكثر من جولة ولأكثر من وزير حضر لكل المحافظات. کۆمەڵێ بیر و باوەڕ و بۆچوونی خۆمانماندا پێی کە بەڕاستی لەم شارەیە بێ بکرێ لە خزمەتگوزاریە، بە تایبەتی ناوچەکانی ئەو ناوچانەی کە ئێستاکە هەندێک خزمەتگوزاری بۆ نەڕۆیشتووە و پارێزگای کەرکوک بە وەکالەت لە پارەی ئەم شارەیە داوای کتابێکی ڕەسمیەکە تا خزمەتگوزاری بەو ناوچانە بە تایبەتی ناوچە کوردیەکان داوای ئەوەمان لێ کرد. بەڕاستی ئەوەیش خۆی لە خۆیدا کێشەیەکە، ئەگەر خزمەتگوزاری بۆ هەموو خەڵکی کەرکوک و هەموو ناوچەکە نەڕات، ئەوەیشە بێتە مایەی ئەوەی کە خۆپیشاندان لەم شارە بکرێت و وەزعی کەرکوک ئاڵۆز بکرێت. و کۆمەڵی لەو پرۆژانەی کە پرۆژەی ئیستراتیژیە لە بەغداوە پێشووتر دانراوە بۆ کەرکوک و ئیستیسماریە، پارەکەی لێ بڕاوەتەوە یان پارەی بۆ تەخسیس نەکراوە. هەندێک لە پرۆژەکان هەیە وەک پرۆژەی ئاوی مۆحەدی کەرکوک کە نزیکەی 90% تەواو بووە، پرۆژەی مەتارە، پرۆژەی نەخۆشخانەکانە کە نزیکەی 80% تەواو بوو و پارە نییە کە تەواو بکرێت. ئەمانە هەمووی واکا کە هەلی کار بۆ خەڵک دابین بکە، خزمەتگوزاری زیاتر لە ناو شارەکەی هەبێ. ئەمانە هەمووی بە راپۆرت پێشکەشمان کرد وەک خەڵکی کەرکوک، بە تایبەتیش وەک لایەنە کوردیەکان کۆمەڵێ گلەی و گازندەی ئەم حزبە کوردستانیانە و خەڵکی کەرکوک.